فرخوازانی بە ڕێز و خۆشەویست ئەم کاتتان باش هیوادارم هەمیشە باش و سەرکەوتو بن بەڕێزان زۆرێک لە فرخوازان بەنامە یان بە تەلەفۆن داوای زانیاری زیاترەکا دەربارەی ئەم مەلزەمە تازەیە کە هەڵبژاردنە بۆیە پێم باش بوو لە کورتە ڤیدیۆیەکە بۆتان شیکار بکەم کە ئەم مەلزەمەیە چی تایە و چۆن بەکاردێت بەڕێزان وەک دەبینن ئەم مەلزەمەیە تایبەتە بە هەڵبژاردن هەڵبژاردنەکانیش بریتیە لە بابەتی گرامەر کە نزیکەی 900 پرسیاری لەسەر دروست کراوە بە شێوەی هەڵبژاردن و هەروەها نزیکەی 600 پرسیار دەربارەی ڕدنەکان هەیە و 600 پرسیار دەربارەی ئەکتیڤیتی بوک هەیە جگە لەوەی کە بەڕێستان نەزانن کە ئێمە مەلزەمەیەکی تایبەتمان هەیە بە ئیپسۆد ئەویش نزیکەی 600 پرسیارێکی تایە ئەم مەلزەمەیە شێوازی بەکارهێنانەکەی زۆر زۆر ئاسانە هەروەک ئەوەی کە بینن لەبەردەستی بەڕێستانایە بەشی یەکەم گرامەرە گرامەری یۆنتەکانە هەر هەشت یۆنتەکەمان باس کردووە بەڕێز دەتوانی تەنها سەعی لەو یۆنتانەیە بکەی کە بۆ ئەم ساڵی تاقیکردنەوەکانی بە کەلۆریت داخڵە پاشان ڕیدنی تاسکەکان کراوە بە هەڵبژاردن و هەروەها دەنگەکانی تایە هەموو دەنگەکانی تایە زائیدەن سپێڵین هەڵبەت هەردوو کتێبی چالاکی و هەروەها کتێبی قوتابی هەردووکی تیا باس کراوە جگە لەمە هەموو پرسیارەکانی بە کەلۆری تایە لە 2011-2012 کە دەست پێکە هەتا وەکو تەمهیدی 2020 یعنی ئەم ساڵمانی دوو لە دەوروبەری 15 دوو ئەوانە پێم وابێ تاقیکردنەوە ئینگلیزی کرا ئەوە شیتیایە کە فێرخوازی بەڕێز دەتوانێت ئیسفادە لەوە بکات چۆن ئەم مەلزەمەیە بەکاربێنم ئەم مەلزەمەیە وەکو بۆ وەڕێستانە باس کرد لە سێ بەشی سەرەکی پێکهاتووە بەشی یەکەمیان گرامەرەکەیەتی ئەم گرامەرە تەمەن من مەلزەمەکەم وا دروست کردووە کە سێڵف ستەدی بیانی تەلەبە بۆ خۆی لە ماڵەوە سەعیدیا بکات و ئاشکرێت لە پۆلا بەدەستیەوە بێت ئەگەر هاتوو فێرخوازی ساڵی داهاتوو بێ بەڵام ئێستا کە تۆ لە ماڵەوە دانیشتویت و خەریکی مراجعکردنەوەی باش وایە دوای پێداچوونەوە چی بکەم ئێمە هاتووین لە بەشی گرامەرە شیکاری سەرجەم بابەتە گرامەرەکانمان کردووە بە پێی کتێب تەبان ڕۆشتووین پاشان سوودمان لە پرسیاری وزاری ساڵانی پێشوو بینیوە بەم ستایڵە تەکنیکانی کوتاری بە کەلۆریتیا باس کراوە بە شێوازێک کە تۆ بتوانیت هەم سعی تەواوی بابەتەکان کەی و هەمیش بتوانی شارەزایی دەربارەی پرسیاری بە کەلۆری هەبێ کە لێرەیە هەڵبەت لێرەوە هەر کەسێک ویستی زانیاری زیاتر وەرگرێت توانێت لە ڕێگەی ئەم تۆڕەکۆ مەڵایەتیانەی کە لێرە بۆ جەنابتانم نووسیوە سوود لە زانیاریەکانی تر وەرگرێ ئەگەر ئێمە بێت و بە نمونە باسی یەک مەسەلەن بابەت بکەین کە لەم مەلزەمەیە چۆن باس کراوە فێرخوازی بەڕێز کاتێک تۆ ئەچیت بۆ وێنە بابەتی یەکەم ئەخوێنیت کە بابەتی گڤین ئینستراکشنە لسنی یەکەمە لە یونتی یەک سەرەتا چەند شێواز پرسیار گومانی لێ ئەکرێت تاقیکردنەوەی بە کەلۆری بێتەوە ئێمە هەر یەکێک لەو شێوازانە پرسیارە دوو پرسیارمان لەسەرداناوە لە ناو ڕستەکانە باشە ئەمە لە مەرحەلەی یەکەم بۆ یەم فێرخوازە فێری هەموو شێوازی پرسیارەکانی ئەم بابەتە بێت پاشان هاتووین ئەگەر هاتوو لە بەکەلۆری ئەم بابەتە هاتبێتەوە چەند پرسیاری لەسەر هاتبێتەوە لە ماوەی ئەم 89 ساڵەیە هەر هەموو پرسیارەکانمان داناوە بابەتەیە هیچی لەسەر دانەن راوە پرسیاری بە کەلۆری بۆ زانیاری جەنابتان ئەوەیە کە ئەم بابەتە پرسیاریتیانە هاتوتەوە بابەتی واشەیە بۆ نمونە پرسیاری زۆر زۆری تیا هاتوتەوە ئێمەش دامانناوە بۆ وێنە ئەگەر یەکێک لەو بابەتانە بە نمونە وەرگرم گڤین ئەدڤایس ئەدڤایس یەکێک لەو بابەتانەی کە پرسیاری بە کەلۆری زۆر تیا هاتوتەوە سەرەتا ئێمە هاتووین ستایڵەکانی پرسیاری ئەدڤایسمان شیکار کردووە پاشان لە دوای ئەوە چەند شێوازێک نمونەمان داناوە ئەم نمونانەی کە داماناوە هەڵبەت بەشێکی بۆ بەکەلۆری هەندێکی بۆ ئەوەی کە تەلەبەیەک ئەگەر سەعی بکات بۆ ڕۆژانە و لە کاتی مەکتەبە مەسەلەن خۆشکا دوای ئەوەی کە تۆ هەموو شێوازەکان فێرەبی شێوازی نووسینی تیایە بەسەر بە هەڵبژاردن جوابان ناوەتەوە شێوازی هەڵبژاردنیشی تیایە و پرسیاری فکری وردیشی تیایە بۆ تەلەبەیەک ئەگەر بیەوێ بیزانێ سەیریکەن بەڕێزان لە چۆ دەستمان پێکردووە لە پرسیارەکان کە دەستمان پێکردووە ئەگەر ببینی پرسیاری 11 ئەمە مەسەن 2019 دەوری یەکەم هاتوتەوە خوار ئەو 2019 دەوری دووەم هاتوتەوە خوار وتر 2018 تەمهیدیەکەی هاتوتەوە دوای ئەوە دەوری دووەم هاتوتەوە بەم شێوازە پرسیارەکانمان ڕیز کردووە بۆی کە تۆی فێرخواز زۆر بە ئاسانی بتوانیت هەم پرسیارەکانی بە کەلۆری هەر هەموو شیکار کەی و هەمیش ئەو گریمانانە شیکار کەی کە تۆ مەسەلەن ئەتەوێ بیزانی دەربارەی ئەو بابەتانەی کە ساڵانە لە بەکەلۆری دێتەوە ئەمە بە نیسبەت گرامەرەکەی کە ئێمە بە کاملی ئەم کارەمان کردووە هەڵبەت دوای ئەوەی کە تۆ گرامەر هەمووی بەیەکەوە تەواوەکەیت ئەتوانیت لە پشتی مەلزەمەکەت وەڵامی دروستی هەر یەکێ لەو بابەتانە وەرگریت کە لە تاقیکردنەوەکانە هەیە هەڵبەت وەڵامەکان
لاپەڕی 85 جایە ئەگەر بەڕێزت ویستت وەڵامەکانی دەستکەوێت لاپەڕی 85 بکەرەوە لە ملزمەکەت لەو دەوروبەرەیە وەڵامەکانت دەستکەوێت کە شیکارمان کرد بۆ توی فێرخوازی بەڕێز ئەم وەڵامەکانەتی بەڕێزە چۆن بەکاری بێنم تۆ دوای ئەوەی کە یونیتێک ئەخوێنیت مەسەلەن تۆ یونیتێک ئەخوێنی یان بابەتێک ئەخوێنیت ئەم بابەتەکەی خوێنیت لە مەلزەمەکەتە لەسەر کتێبەکە تەواوت کردی لێرە تاکردنەوەی خۆتەکەی بۆ نمونە تەنها لە مۆزوعی ئیگڤینسراکشنە ئێمە بیست پرسیارمانداناوە تۆ ئەم بیست پرسیارە جوابەیتەوە ئەگەر هەر بیستیت زانی جوابەیتەوە کەواتە تۆ بە تەواوەتی توانیت لە بابەتەکە تێبگەیت و هەموو پرسیارەکانی ئەو وەرز ئەو چەند ساڵی کە بە کەلۆری پرسیاریتی هاتە تۆ تا 2020 هەر هەمووشی کار کەیت ئەوە بە نیسبەت پرسیارەکانی گرامەرەوە دوای بەدوای ئەوە بە ڕێزانی ئێمە بەشی دووەممان هەیە لە مەلزەمەیە کە بەشی دووەمەکەی باسکردنە لە ڕیدنەکانی ئەم سانڕایزی دوانزە ئەم ڕیدنانە چۆن دامانناوە بۆی کە توی فێرخواز بە ئاسانی بتوانیت لەبەری کەیت و تێبگەیت واگەر لە تاکردنەوەی بە کەلۆری بە هەر شێوازێک پرسیاریت یاهاتەوە توی بەڕێز بتوانیت بە ئاسانی کۆنتڕۆڵی بکەیت سەرەتا تێکستی کتێبەکەمان هێناوە لەسری سەرەتای دێڕەکانیەوە هەر لە ئەوەڵی تێکستەکەەوە هەتا کۆتاییەکەی تەنانەت هەندێک پرسیاری ناو کتێبی مامۆستاشمان هێناوە دامان ناوە تومان ئەگەر فێرخوازە حەزکە مالوماتی زیاتریشی هەبێ بیزانێت بەشی ڕیدنەکان لای بەڕێستان لە مەلزەمەکەتانە لە لاپەڕی سەدەوە دەست پێیەکات تەقریبەن لاپەڕی سەد بەشی ڕیدنە ڕیدنەکان کە دامان ناوە هەروکو چۆن باسی گرامەرەکەم بۆ کردن ڕیدنەکەش هەروایە شیکاری سەجەم بابەتەکانی خوێندنەوەمان کردووە ڕیدنەکانە اینجا ئەم ڕیدنانەی کە باس یەکەین ڕید بێ یان سی دی بێ باسمان کردووە و هەروەها یونتاسکەکانمان بە هەر هەمووی بەکاملی باس کردووە لە هەردوو کتێبی فێرخواز و هەروەها کتێبی چالاکی چونکە ئێوازان هەندێک جار ڕیدن هەیە لە ناو ئەکتیڤیتی بووکە هەیە ئەوشمان باس کردووە و زائیدەن هەندێک دێڕی ڕیدنەکانی لە ناو کتێبی مامۆستایە هەیە ئەوانەشمان لە ناویادا ناوە یعنی بۆی کە شتێک نەمێنێتەوە لە ناو سانڕایزا بە هەر سێ کتێبەکەیەوە بەڕێزت نەزانیت و معلومات دەربارەی نەبێ کاتێک گەڕۆیتە سەر ڕیدنەکان چیمان کردووە لە ڕیدنەکان بۆ نمونە بە تەسەسولی کتێبەکە ڕۆیشتم بەڕێزان ئێستا تۆ کتێبەکە دەکەیتەوە لە لاپەڕی چوارەوە یەکەم ڕیدن کە هێتە ڕێت بابەتی تراکەکانە تراکی دووە کە باسی ئازاد قادرەکە ئێمە هاتووین سەرەتا پرسیارمان دەربارەی تەکستی ناو کتێبەکە دروست کردووە دوای ئەوە ئەگەر هاتوو ئەم تێکستە پرسیاری بە کەلۆریتیا هاتبێتەوە لە دوای ئەوەی کە تۆ تاکردنەوەی خۆتەکەی هەش پرسیارم دروست کردووە لەسەری دەی پرسیاری بە کەلۆری لە 2013 14 مەسەلەن 17 18 چەند پرسیار هاتبێتەوە من بۆ بەڕێزم داناوە دوای ئەوە هاتوومە تراکی سێ بە هەمان شێوە پرسیارمان دەربارەی دروست کردووە دوای ئەوە مەسەلەن تراکی چەندی تر هەیە بەدوایە ئەگەر پرسیاری بە کەلۆری هاتبێ وەکو ئەی بینن ساڵەکانی پرسیاری بە کەلۆریەکانمان نەقڵ کردووە پاشان هاتوینەتە سەر ڕیدنە سەرەکیەکە کە لەم کتێبە ڕیدنی سەرەکی لە لاپەڕی شەشە باسی نیویۆرکەکە سەرەتا هاتوین هەر لە دێڕ یەکەمەوە کە نووساوە نیە یۆرک سکای کراپەر شاین برایتلی لێرەوە یعنی لە یەکەم دێڕەوە دەستمان پێکردووە بە وەڵام هەتا ئەگاتە چەنە هەتا ئەوەی کە مەسەلەن بۆ هەر دانێک لەم تێکستانەی کە لە بەرچاوی بەڕێزدانایە هەم لە ڕیدنەکان هەم لە یونتاسکەکان هەم لە سیدیەکان پرسیارمان دروست کردووە جا هەندێکیان پرسیارەکانیان زۆرە بەڕاستی تۆی فێرخواز نابێ بێزار ببیت هەتا پرسیاری زیاتر هەڵکەیت بۆ خۆت باشترە دوای ئەوەی کە لەمانە تەواوی من 40 پرسیار 41 پرسیارم دروست کردووە دەربارەی تێکستەکە دوای هاتووم دەستم کردووە بە 42 پرسیار ببورن دوای هاتووم لە ساڵی 2012ەوە کە ئەلمێنتری تەمهیدی پرسیاری تیا هاتۆتەوە وەڵامی پرسیارەکانم یاوەتەوە هەتا وەکو ئەم ساڵی رابردوو 2020 چی تیا هاتۆتەوە لە وەرزەکان یا ئەگەر دیقەتان نابێت بەم شێوەیە هەتا خوارەوە باسم کردووە کۆتا پرسیارکە هاتۆتۆ مەسەلەن لە ڕیدنی نیویۆرکە لە تەمهیدی 2020 هاتۆتۆ یعنی ئەم ساڵ مانگی دوو پرسیاریتی هاتۆتۆوانە پرسیارەکانمان بۆ بەڕێزتان داناوە ئەمەش بەشی ڕیدنەکەی بوو کە بڕوام وایە ئەگەر فێرخوازی بەڕێز دوای ئەوەی کە کۆشی تەواوەتی ئەکات لە ڕیدن و یونتاسکەکانە لەگەڵ هەر یونتێکت کە تەواو کرد دەیتە ئێرە دەسەکەی بە وەڵامەکانی دەسەکەی بە جوابانەوەی ئەم پرسیارانە باشە تاکردنەوەی خۆتەکەیت بۆی بزانی کە تا چەنە لە بابەتەکانی ڕدن تێگەیشتیت هەڵبەت وەڵامی ڕدنەکان دیسانەوە لە لاپەڕی تەقریبەن لە 150کانایە وەڵامەکەی ئەلێرە دامان ناوە لاپەڕی 150 حەوتە 150 حەوتە وەڵامەکانت دەستەکەوێت لێرە
وەڵامی هەموو پرسیارەکانی ڕزنیتیایە ڕێزان و ئەتوانی جوابەیتەوانێ. ئەگەر پرسیارێکیش بۆ نمونەی ساری 1928 وەڵامەکەی نەنووساوە ئەوە ئەی بۆ بێت چونکە دیارە ئەو پرسیارە نەکراوە بە هەڵبژاردن ئاگاداری بە دوا بەدوای ئەوە بە ڕێزان ئێمە چی نەسەر بەشی ئەکتیڤیتی بووک. لە بەشی ئەکتیڤیتی بووکیشا بە هەمان شێوە کتێبی چالاکی کە ئەویش تەقریبەن لە لاپەڕی 160ەکانایە زەبط لە لاپەڕی 167 شتێکی ئاوایە دەست پێکات ئەکتیڤیتی بووک هاتووین بەپێی کتێبەکە دەستمان پێکردووە. ئەکتیڤیتی بووک چۆن لە کتێبی چالاکیە لەگەڵ هەر یونتێکا چەند ئەکسەرسایزێک هەیە ئێمەش هاتووین بەپێی ئەوە ڕیزمان کردووە. اینجا هاتوین لە ناو ئەکتیڤیتی بووکە ئێوازان دەنگی تیایە سپێڵینی تیایە سەڵتی تیایە کۆمەڵی بابەتی تری تیایە کۆمەڵێک ئەکسەرسایزی گۆڕینی ناو ئاجێکتڤ و ئادڤێرب و ئەمانەی تیایە و هەروەها بابەتی جوتە وشەکانی تیایە پێناسەی تیایە عەکسی تیایە سینەنیم و ئەوانەی تیایە هەر هەموویمان باس کردووە کردوومانە بە هەڵبژاردن. ئەگەر دیقەت بن ئەمە لە یونیتی یەکایە ئەکسەرسایزی یەکە مەسەلەن هاتوین تومان ئەکتیڤیتی بووکە توورد ناونە لاپەڕی دووە مەسەلەن ئێ تکتە ئەمە کۆلۆکەیشنە ئەبێ لەبەر کرێ زۆر زۆر گرنگە. ئەنجا هاتوین گریمانەمان بۆ دروست کرد تومانە لەوانە لە تاقیکردنەوە بێتەوە بڵێ چی وشێک لەگەڵ ئێر بابێت چی وشێک لەگەڵ دیپارتمێنتە بێ وەکو کۆلۆکەیشن کە لە بەکەلۆری هاتوتەوە. دواتر هاتوین باسمان کردتومان ئەم وشەیە ئەمە وەکو کۆلۆکەیشن هاتۆتەوانێ چۆن تۆڵی ڕەش و سپی مەسەلەن ژن و مێرد. دوای ئەوە ئەگەر وشەکە هاتووە بە هەڵبژاردن مەسەلەن another passenger on the plane asked ئازاد هەم ئەکسەرسایزێکی ترە ئاسکی بۆ بێ فاینوتی بۆ بێ ئانسەری بۆ بێت مەسەلەن فاوندی بۆ بێت ئەمەش ئەکسەرسایزەکانی ترە بە تەسەسول هەر هەموویمان هێناوە شیکارمان کردووە. بەڵام لە ئەکتیڤیتی بوو کارەبەرەوەی کە ئەکسەرسایزەکانی ئەکتیڤیتی بوو پرسیارەکانی بەکەلەوەی لەسەر چالاکی زیاوکە مەکان ساڵانە لە کۆتایی ئەکتیڤیتی بووکە کە تەواو ئەبێ ئێمە هاتووین پرسیاری بە کەلۆری ساڵانی پێشوومان بەعام داناوە هەرکو بۆم باسکردن لەبەرەوەی کە تۆزێک پرسیارەکانیان لێرە و لەوێ زیاوکەمەکە. دوای ئەوەی کە هەر هەموو کتێبەکە بەیەکەوە شیکارەکەیت و ئیتر تەواو ئەبێت لە لاپەڕەکانی تەقریبەن 200 پێم وابێت هاتووین پرسیارەکانی بە کەلۆری دەربارەی ئەکتیڤیتی بووک لە ساڵانی پێشووە چی هاتبێتەوە باسمان کردەوە. بە تۆزانی لەم ساڵ دوو یونە داخڵ نییە ئەتوانی ئەو دوو یونتە لابەریت لە وەڵامەکانەوە و دوای ئەوەش پرسیاری بە کەلۆری شیکار کەیت لەسەر هەموو ئەو بەشانی کە هاتووەتەوە و ئاگادارەوە بۆ ئەمساڵ احتیمالی هەیە پرسیاری زیاتر دابێتەوە. بەڕێزان ئەم بەشەی کە نووسراوە کۆمەڵێک پرسیاری زۆر گرنگی بە کەلۆری ئەمە هەر هەمووی لە بە کەلۆری هاتووەتەوانێ هەندێکی ساڵەکانیمانە نووسی و بەڕاستی بەڵام ئەوانەش کە فریا کەوتبێتین پرسیارمان تیا دروست کرد لەسەر هەر بەشێک کە ئەگەر دیقەت یابێ لە سەرەتاوە لە بەشەکانی یەکەمەوە ئەگەر ببینیت بەشی یەکە مەسەلەن لەسەر جوتە وشەکان پرسیارمان هێناوەتەوە مانە بە کەلۆرین. دوای ئەوە لەسەر پێناسەکان چۆن دێتەوە چەند شێوازی پێناسە هەیە دامان ناوە. دوای ئەوە لەسەر گۆڕینی ناو و ئاجێکتیڤ و ئادڤێرب کە ئەمە پرسیاری تا دێتەوە ساڵانە زۆریش گرنگە لەسەر کۆلۆکەیشنەکانی یونیتی یەک و دوو داخڵە ئاگادار بە پرسیاری بە کەلۆری تیا دێتەوە. بە هەمان شێوە لەسەر بەکارهێنانی بۆشایەک نایی بۆ بێ ئاجێکتیڤی بۆ بێ ئادڤێربی بۆ بێ ئەمە کە چەند ساڵێک لەسەر ئێگە هاتەوانێ دامان ناوە. دوای ئەوە ئەگەر دیقەت یابێ ساڵەکانمان ڕیز کردووەتەوە ئێستا ئەم پرسیاری 11 سێریکەن 2020 هاتووەتەوە تەمهیدی ئەمە تەمهیدیە سێ پرسیار هاتووەتەوە لە تەمهیدی دەربارەی ئەم گۆڕینە 2019 دەوری دووەم دەوری دووەم پرسیاری تر هاتووەتەوە لێرە بە هەمان شێوە دیقەتان ناوە پرسیارەکانی بە کەلۆری ئەوانەی ئەم سێ ساڵەی ئەم یەک دوو سێ ساڵەی پێشوومان داناوە بەس ئەوانەی پێشووتر لە بەرەوەی زۆر بوون و ئازمان لێ هێناوە و ساڵەکانیمان نەنووسی و بەڵام بە بنجەنابتان ئەڵێم کە دڵنیا بن ئەمانە هەر هەمووی پرسیاری بە کەلۆرین تۆ زۆر زۆر سوود ئەبینی لەو تەکنیکانەی کە لە بە کەلۆری لە ساڵانی پێشووە بەکار هاتووە و ئیسفادەیەکی زۆر زۆر زۆری لێ ئەکرد. دوا بە دوای ئەوە بەڕێزان ئێوازانن کە بابەتێکی تر هەیە لە سەنڕایزە بابەتی سەوتەکانە هەرچەند لە سەنڕایز لە خودی سەنڕایز خۆیە زۆر بەجددی نەچۆتە ناو بابەتی سەوتەوە زۆر زۆر باسی نەکردووە. بەڵام ئەوەی کە هەیە لێرە ئەمەوێ بۆ جەنابتانی باس بکەم بابەتی سەوتەکانە یعنی ئێمە دیقەتان ناوە ئەمانە پەنجا پرسیارمان جاکرۆتەوە ئی بەکەلۆریە و زۆر گرنگە ئەوانەیە ئەمە سەوتەکان لە سەوتەکان بەعام باسمان کردووە و هەموو پرسیارەکان تەکنیکەکانی پرسیاری بەکەلۆریمان تیا باس کردووە چۆن دێتەوە لە بەکەلۆری ئەمان شەرح کردووە لێرە و هەروەها هاتووین لەسەر هەر سەوتێک چەند پرسیارێکی بەکەلۆری ساڵانی پێشوو کە هاتووەتەوە مەسەلەن کۆنسنانت بەجیا پرسیارمان لەسەر داناوە و هەروەها فاوڵەکان بەجیا
اینجا واولکان اگر پیو واول بی یک واولی به اندی فسون به با جیا پرسیار من لسد درست کردو کو ای بین برزن ولا مکانش من بودا نام نتوانه یعنی فرخوازی برز لیرا هم زانیاری ورگی در باره شوازی برسادی بکالوری و همیش تکنیک کانی بکالوری فیربی و هر وها علم کش فیربی کلیرا چون ام سلطان دیتو و چون جواب یاتو و هم صالکانی بکالوری مانتیانو سیوا حتا کو تایکی دوای اوش هاتوی نسر بابتی سایلن لیتر و باس ماکرو که سایلن چون دیتو اما جنو نکانی سایلنت صالکانی بکالوری تیای حتا اوکو ام سالی 2020 لتمهیدی چی هاتو تو بشی ششم با باسی جوابانوی بکالوریا لم بششا هاتوی ان کومل یک پرسیادی بکالوری سالانی پیشو من هنوا هندیک شرح من لسر کردوها نسری و هندیکیش تکنیک من باس کردوها کچون جوابیتوها و هندیکیشی پیوندی هی بماناوا دواتر هاتوین لدوزارو بیستوها یعنی لکوتا ورزوها که امسال مانگی دوبو تاخیر نوکراوا لو پاس جوا هنوا مانتوا باس مان کروا ببینن حال بجانکانی من داناوا تقريبا هجنو ورز ماندانا و والله مكاني ماندانا و تقول لك اللي ابوي كتوفي خواز بتوانيت باساني لا برسياري جاباني باشكانش هندك نموذج لابه و بتواني شيكاري او نموذج جانب كيكا لبي مسراوا برزان اما كورتي و درباري امل زمايا و كوبون باس كدن جاري كبوتان دوبارا كموانه و اوي كشارزاي طالتان درباري ام مل زمايا هبت پیوسته تو سعی تعاطی خود کی دوای اویک سعی تعاطی خود تکیت و هم بابت کان بتعاطی تی اجید دید لسر هر یونتی اک تاکید نوی خود تکیت و هر وها چی درباره او بابتانی ک سعی تیا کرد و شیکاری کیت اگر توانی دوم بر سیاره کان شیکار کیت که وقتا تو بتعاطی کوشی خود کرد و شونی دستگوتنی ام ملزمش لاستادا به هوی اویک پیمانگا کانیا تو توانی ل فتوکوپی ایمان دست کری ولی عمل داده تو انشالله که پیمان کن کرای وانش و نیسرهی دستکوتنیم من زمانی ایمان ل پیمانگای اکسفورد و توانی در ری او سوشال می دانی که ل سر برگی نمیل زمان کودام نوا اگر برایت پرسیاره کتابو دو توانی بیو پرسیار کی امیدی سرکوتن به هموتان اخوازم انشالله هموتان سرکوتو بن خواتان لقب